نەدانی نەوتی پێویست بە ناوچە ساردەکان لە ئیدارەی سۆران وایکردووە هاوڵاتیان بە ناچاری پەنا بۆ بڕینی داری دارستانەکان ببەن. گوندنشینان دەڵێن بۆ ئەوەی دارستانەکانمان پارێزراوبن و لەناو نەچن، پێویستە حکومەت نەوتی پێویستمان بۆ دابین بکا، چونکە بەرمیلێک نەوتی نزیک لە نرخی بازاڕ کە پێیان درابوو بەشیان ناکات و دەمێکە کۆتایی هاتووە. بەڕاستی هەر ماڵێک زیاتر لە سێ بەرمیل چار بەرمیل پێویستی بە نەفت هەیە. بەڕاستی دەسەڵاتداران و حکومەت کە یەک بەرمیل نەفتیان دایە بەڕاستی زۆر زۆر کەمە بۆ خەڵکی. جا خەڵک کە سووتەمەنی نەبی و نەفت نەبی لەوانەیە هانا لۆ بۆ سوپ بەن لۆ بڕینی دار ببڕن. دار ببڕن و هانا لۆ دار بڕینی بن. جا بەڕاستی گەر حکومەت هاوکاری خەڵکی بکات و نەفتی داتە خەڵکی ئەو خەڵکیش دارویش تۆ نابڕن. جا داواکاری لە دەسەڵاتداران لە حکومەتی بەڕاستی ئاوڕێک لە خەڵکی گوندەکان بدەن، بە تایبەتی ئەو شوێنانەی کە سادن نەفتیان بەسەر تەوزیعەکەن بۆ ئەوەی خەڵک کە هانا لە بۆ ئەوی نەبات لە بۆ داربڕین نەبا. بەهۆی مەنتیقەی ما مەنتیقەکی حساب کە چیستانە پێویستیمان بە نەفتێ بە بەرمیلی نەفتە چێش هیچ نیە لە بۆی ژینگەکەمان پیس نەبی لۆی خەلکەکە دارا نەبڕی ژینگەکە تێک نەچی بەڕاستی بە بەرمیلی نەفتێک هیچ لە وەزعەکەی ناگرێ نا سێ بەرمیل چار بەرمیل پێویستی پێیە تا ئەگاتە بەهارێ. بەخوا ئەلانەکانە پێش دەبەم پێ ناکرن بە پێش قورئانان پێش دەبە هەر سۆبەشم نییە ئێگە نەفت نەبی سۆبەم بۆ چیە وەڵا پێم ناکرێت پارەم نییە بۆیە. نەوتەکە ئەو بەرمیلەی کە حکومەت دانی ئەو بەرمیلە خەڵاس کردێ کۆتایی پێهاتە بەرمیلی دووەمە ئێستا بەکاردەین کە لە بازارن کڕیتەوە بێجگە لەوەی کە نەوتەکە بڕا نەوتەکە نییە کارەبا زۆر زۆر کەم بووتان بەلای کەمی هەمووی 5 ساعت 6 ساعت کارەبا هەیە ئەوەش زۆر کاریگەری لەسەر لایەنی خەڵکی دروست کردیە بەڕاستی زۆر موچە نییە و. بەرپرسی فەرمانگەی ژینگەی ئیدارەی سۆران دەڵێت، 50% دارستانەکانی ئیدارەی سۆران بەهۆی سووتان و بڕینەوەیان لەناوچوون، ئەمەش کاریگەری خراپی لەسەر ژینگەی ناوچەکە دەبێت. بەپێی ئامارێک کە لە وەزارەتی کشتوکاڵ بەلاو کراوەتە ساڵی 2000 و تەقریبەن 8 بۆ سەرەوە ڕەنگە نزیکەی 40% بۆ 50 دارستانەکانمان لە سنووری ئیدارەی سەربەخۆی سۆران لە ناوچەکە لەناوچوونە. بۆیە لەناوچوونی دار و درەخت و لەناوچوونی دارستانەکان ئەبیتە هۆی زیان، ئەبیتە هۆی ئەوەی کە گۆڕانکارییەکانی کەشوهەوا خێراتر ڕوو لە ناوچەکەی ئێمە بکەن، چونکە سنووری ئیدارەی سەربەخۆی سۆران ناوچەیەکە بۆ هەموو ڕۆژهەڵاتی ناوەڕاست و بۆ عێراق و بۆ ناوچەکە گونجاوە لە ڕووی گۆڕانکاری کەشوهەوا بوونی سروشتەکەی. پێنەدانی نەوتی پێویست بە هاوڵاتیانی کوردستان لە کاتێکدایە کوردستان ناوچەیەکی دەوڵەمەندە بە نەوت، بەڵام دەسەڵاتدارانی هەرێم ئامادەنین نەوت بە نرخێکی هەرزان بدەنە هاوڵاتیان، لە کاتێکدا هەر تاکێکی ئەم وڵاتە مافی ئەوەی هەیە لە سامانی ژێرزەوی و سەرزەوی پشکی هەبێت، بەڵام لە هەرێمی کوردستان تەنها چەند بنەماڵە و بەرپرس و دەستڕۆیشتوویەک خاوەنی هەموو شتێکن و هاوڵاتیانیش تەنها تەماشاکارن. ئازاد ئۆمەراوی کەناڵی ئاسمانی پەیام، گوندی ئاکۆیان لە قەزای ڕەواندوز.